راگەندراوی کە وەزارەتی گواستنەوە و گەیاندن سەبارەت بە ڕۆژی کەشوهەوا لە هەرێمی کوردستانە بڵاوی کردووە. ئاماژەی بەوە کردووە کە ئەمڕۆش پلەکانی گەرما هاوشێوەی دوێنە دەبن بە شێوەیەك ینی هەر بە بەرزی دەمێننەوە. بۆ سبەینش ینی چاوەڕێ دەکرێت کە پلەکانی گەرما هەر نزیک بن لەم تۆمارانە. بەڵام وا چاوەڕوان دەکرێت لە سبەینەوە تا ڕادەیەك ینی خێرایی با چالاکتر بێت لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان. وەزارەتی گواستنەوە و گەیاندن دەڵێت کە پێشبینی دەکەن خێرایی با لە هەندێ ناوچە لە هەندێک کاتدا بۆ 25 کیلۆمەتر لە کاتژمێرێکدا زیاد بکات. و هەر سبێنش چاوەڕێ دەکرێت کە شەپۆلێکی تۆز و خۆڵبارین بە ئاستی لاواز بۆ مامناوەند ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بگرێتەوە. بەم پێش بێ ئەوان ڕاگەیاندووە کە پلەکانی گەرما لە هەرێمی کوردستاندا هەولێر 38 پلە و سلێمانی 39 پلە و دهۆک 36 و پارێزگای هەڵەبجەش 40 پلەی سیلیزی دەبێ. ئەمڕۆ بۆ سبێنێ شەر نزیک دەبێت لەم ژمارانەوە. بەڵام دەمەوێت بازداوە بکەم کە شارەزایانی بواری کەشناسی من گەڕانوو بە دواداچوونم کرد بازداوە دەکەن کە کاریگەلی شەپۆلی خۆڵبارین بە شێوەی لاواس بۆ مامناوەند لە کاتەکانی دوانیوەڕۆی سبەی یەکشەممەوە دەست پێیەکا. و ئەوان ئاماژە بەوە دەکەن پێشبینەکانیان کە خێرایی با لە هەندێ ناوچەدا بۆ 50 کیلۆمەتر لە کاتژمێرێکیشدا زیاد دەکات. واتە گوڕی باکە بەهێسترە ئەو پێشبینانەی کە شارەزایانی بواری کەشناسی کردوانە لەوەی کە وەزارەتی گواستنەوە و گەیاندن بڵاوی کردووەتەوە. وە پێشبینیش کراوە کە کاریگەری شەپۆلی تۆز و خۆڵبارینەکە نەک هەر بۆ سبەی یەکشەممە، بەڵکو تاو کاتەکانی ڕۆژی دووشەمەش بەردەوامی هەبێ. و ڕۆژی دووشەمە ئیدی هێدی هێدی شەپۆلەکە کاریگەریەکەی بەرەو لاواز بوو دەچێت و پلەکانی گەرماش هەر بە بەرزی و هاوشێوەی دوێنێ و ئەمڕۆ بە بەرزی دەمێنێتەوە. ئەما زانارەکان سەبارەت بە ڕەوشی کەشوهەوا پلەکانی گەرما لە کۆی گشتی ئەوەی کە هەیە پلەکانی گەرما هەر بەرزن، شەپۆلێکی لاواس بەرەو مامناوەندی تۆز و خۆڵبارین ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان گرێتەوە بە تایبەت سنووری پارێزگای سلێمانی هەڵەبجە ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین. ئەنی ئەم زۆنە زیاترە گرێتەوە چیە؟